بەیانتان باش، بەیانی باش کوردستان. یار ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەکەوە. ئەمڕۆ ئێستا سێری و memory شتانەم کرد لەگەڵ کاردیا، یەک شتمان پۆست نەکردووە. من تازە زاوم لە خەو سوتفەتەن 11:30 خەبەرم بۆ وان زانیوە لە 11:30 خەبەرم بۆ تۆ. ئەو خەوێکم بینی دوای خەوتمەوە. عازڵ یەک ڤیدیۆ ماوە، بۆ یەکەم جار لە ژیانمە کەڵەشاخم کرد، بەس گوو بۆ ژیان و گوو بۆ کەسەی و فکرەیە. یعنی ئەر بووم بە فلیم. یەکەم جاری بوو من هەموو 2 مانگ جارێک کەڵە شاخەکەم چوزانم ئەبوورێتەوە. ئەمی مەڵ ئێستا دەست پێکین. بۆ خۆشی ئەو شتە. دەبڕۆ پاڵکەوە. کاکە بەتەمای کەڵە شاخی. جوڵێتەوە پێستەکەم. ئێستا هەستی پێ ناکەیت. ڕزگار وتم ناتوانین ستار کردی، بۆچی چیە؟ کەسی ئێستا قفڵ بووە. دەست بجوڵێنە، ئەی دەست بجوڵێنە. ئەو بەڕازەوە قایمە نەمەکە با پێ نەکەنم. دکتۆرەوەی من بەخوا خەریکە بەرەبێتەوە. کورە هەتڵای حاتان بردم لای. مەگە کاکم لە کردی. ولا جماعة زۆر خۆشە قەلشە یەکسەر سەری ئیسراحەت نازانم. وتم ئەوەکتی ئەو کوژانی کە کوژانی موبایلەکەم لە فڕانسیەکەم کرد. سەرم گێژە خوا گیانم ئاراقی کرد. بە جدی وا بوو. وڵاتی هیچ نیە، هیچ نیە، ئێستا چاکە بی. وڵاتی فریام کەوە، فریام کەوە. دەستی لەرزی، قەس فریام نەبینە دەستی لەرزیە. یای کەڵە شاخەکە بوو. زەیکە لە پڕەکە زین چی ئەهمین بە گیان تاتەقە هێڵێ تینگ مشکم وای لێ. کەوتە سەمای بالەوە. ئەوەیە کرد فریام کەوە. ئەویان مەکرد لە ئاقەس بوو، یەک تۆز خوێن بڕوە. کاتێک زان بەرە بەرە دکتۆرەی چی سوورێ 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 سوورێ. لەبەر تاریک بوو. ئایدر هیچم نەبینی. من خۆش ئەمە کردی بوو سووریان ها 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 شەداڵ بووم لە پڕات حاڵ وەزعە. بۆ خۆم بورام بۆ بە حەڵ جێم لێ بوو ڕزگار. پێشەوە پێشەوە با بای بنی پەڕێنی. وتی هەستە باوێ. وتی نەوەڵا من هەڵناسم. وتی دە باشە دەی وەڵا بە زۆر ڕزگاری هەستان. ڕزگار وتی من باشە دکتۆر گیان تخوا فریای منیش بکەوە. خۆ ڕەسم گرتوم ئەوانە پۆست ڕەسم. جێ بازەکەی لاچۆ بە جدی ناخۆش بوو، چونکە من لە ژیانمە نەبوورامەتەوە نەیشتێ. یەکەم جار بە چی قەناعەتیا پێ خوێنەکان لێ. وتی ئەی لە گوێم، وتی ئەی لە گوێم، فریای گوێم بکەوە. لۆرەکەی لە چۆن هیچ نەما. ئەوانە چی یەکەم جار تۆ خوێنم لێ ڕێ ماشەڵڵا خوێنیڵی هەنارە هیچ پیس نەبوو. ئەو ڕۆژە پۆستم نەکرد، بە ئێستا دامناوە، بەس لە قەبری و جارێکی گەلە گەڵیان بڕۆمەوە فکر یەک بۆ یەکەم جار بە قسەی کاردیم کرد. بە جدی نە هەستم بە هیچ کرد. جی ئەدی عەمودی قاچلامەت یەک دقە قاچلام ناوگەڵ مەکەرەوە بۆ عالەمە. ئەو داماوە بەرگە یەک تڵ دڵە. دوو تڵۆپی تێکەینەوە، دوو این تێکەینەوانە. خۆ عەلی ڕێک عەمودی وەکو پەیژە وایە، ڕێک ئاوای ڕاکرد لەو شوێنە. بۆ بکەوە کابراڵە پێنجی بۆ بکە. ئێوە شوێنی نە نەمامە پێنجی بۆ بکەمە زۆر باشە خوێنی پا بێتەوە. ئەم زانی دنیا لەبەر چاوم ڕەش بوو. یای لە گوێم، یای لە گوێم. ئەمە کاردی بوو ئەویشی سووریان باشی. وتم ئا دی سووریان دەنگ نەما. لای من شەداون بووم یەکسەر. بەس بەخوا ناخۆش بوو. هەر بەجی دووبارەشی ناکەم و خەرجتیوە. باشە تۆ قژە چی پێوەیە؟ ئەو کوڕەکە ناوی چ بوو؟ ئەرێ ئەو بوو شەوەکەی؟ چی؟ ئەرێ ئەو بوو؟ هەر ئەو مەگەڵ ئەوە. ئەو بوو شەوەکەی شەو هاتە؟ هەر شەوەکەی خۆم بووم لە سلێمانی. بە قورئانم ناسوردەی. ڕیشم هاتووە. اینجا جەماعەت نەورۆزتان پیرۆز بێ، یەخوا هەمووتان بە خێر و خۆشی بڕۆن. وەڵاهی ئەمە بووە ماوەی 12 ساڵ هەر جلی کوردیمان نەکرد، یعنی ئەم ساڵیش بەس ئیشەڵای بیم بە ساڵی سێم ئیتر ئیشەڵا چاپاچی کوردستان یەکەگرێتەوە. ئیشەڵا هەموو لایەک هەر خێر و خۆشی و ئەم شتانەی تێئەکەوێ و. ئیتر هەمووی مەعاش چاکەوێ. ئەو بەزاتی خۆ ئا لێرەیا بووم ئەو قسەیەم کرد وازانن ئا ئەم تا ئەم دەقەیەش هیچ ڕووی نیا، بەڵکو کەرکوکیشمان لە دەست چوو، هەر کەرکوکیشمان لە دەست چوو. ئێ سناپە. سناپە؟ ئا. بۆ کەسانی کە بۆ کەسانی کە ناچنە دەرەوە. ئێ دەی. دەی! تاو بەخۆت. بۆ کەسانی کە ناچنە دەرەوانێ و لە ماڵەوەن و تاقەتی دەرەوەیان نییە. وەی حاسڵ. ئەتوانن جەوی خۆتان وەرگرن. لەبەرئ ئێمە لە دەرەوە ڤیدۆمان کردووە بۆ ئێوە لە بازاڕەوە. بۆ ئێوەمان کردووە. بازای بۆ کێ کردووە؟ ئیتر ئاوا هەرچی شتە جیاوازەکانی ناو بازاڕ تاقیەکەینەوە. بۆ خۆم نەکردووە، بۆ ئێوەم کردووە. ئەوەتا لینکەکەیم دانا بۆ خۆتان سەیری ڤیدیۆکەی بکەن. بیەم بۆیان دڵیەشێ بیەم بۆی تریان دڵیەشێ. ئاها هاتای بۆ دوکمانی بکڕی. بەس یەش نێناوەتی لە گوڵدوشتا باسی گرانی نەکەی کوژە نا. ئەوە تەوا جەماعەت دەچین بەرەو کوێ بەرەو ئەو شوێنە. ئەو کوێ دوکان. ئا ئەزانی بۆ بەخوا تاکەتی ناو شارم نییە شکە ناو شار زۆر وەزعی وێرانە ئیتر بۆ خۆمان دەچین جێ وەرەگرین و یینەوە ئیتر هەرەوەیە برا چاوەڕێی چیەکەی هەرەوەی تیایە. نەورۆزە کێشەی شخصی لەگەڵمان ئەیخات سەر سەلامی بیزەبت یان چی یا خیانەتی لێکرد یان جەزاوە یان ناز کاکە هەر بە جدی کامی ها دانەیەکی تری تیا لێو بۆ ئارام شەیدا دڵفرۆش وەکو هەموو جارێ مێرسی مێرسی لە دوکانی حالیەن وەڵا لێساو قەرەباڵغە جەماعەت لێساو ببێن شوێن بگرن چکە ئارەمەی خۆی یاوە بەلا دوکانەوانە بۆ بەیانی ئەمە ئەڕۆڵا ساتی نانێ بخۆین ئێمە تاقەتی و شتانەمان مێرسی ناوەکەی نەخۆش بکە حەزەکان نان بخوارێ والحاصل تر بەیانی شوێنتان بەر ناکەێ منیش 12 نیە سکایپی و بەحیزی نا بەس بەخوا جوانە ئێرە ئێرە جوانترە بەلام و لەبەری سروشتە ئەوە چییە ئەوە بەڕازم شتانە تازەیە هێناویانە یان بۆ فڕێ و ئەیخۆن وەڵا بۆیە کۆبنەوە مامە دەدانمان بۆ بێنە بۆ چۆلەکانە چاو خۆش بێ ئەدەی و نانیان هەڵ ئا برا چۆن لێ کۆبنەوە وەڵی جوانە ئۆی ئەو چی بوو نانەکەیان بەدڵ نەبوو ڕقە نەوەڵاوە بردیان کورە خێرا و نانم بۆ بێنم بە ساقەتان بە قورآن هەتا نانەکەیان هێنا کەسی پێوە نەمام نازێ نەگبەتیە چ بوو بە قورآن هەتا نانەکەیان هێنا کەسی پێوە نەمام نازێ نەگبەتیە. قەسەم بەخوا لەبەر دەستی منە کەس پێی نایە دەی نایخوا نایخوا ئەو هەموو پەلامەی ئەوی من ناخوا. دەست بەخێر نیواز لێ دایش دایش بەس نانەکە سەرف کرد. فێر بوون توخوا وەرە بڕواکە بەس بۆی من نایەن ئەوەی ئەو لا خۆن بەس ئەوەی من ناخۆن توخوا ئەو خێرەم هەر نەکرد دەی دەی یەکێکتان بێخۆن دڵم پێی خۆشە هیچ. ئەو فاسۆلیات ئەنجا ئەو قەیسی ئای بابا وەڵای جەو خۆش ئەدەی تخوا بزانم برە تێر بوون بەخوا تێر بوون خۆمان نانەکە خۆم خۆم برسیمە من نانم نێژ وەڵا ئێرە گەرمترە چۆڵتریشە جەماعەت ئەتوان بێم بۆ دوکانی سەرویان خوارووەمە نازانم سەرو ئەوەی کە بەحرەکەی لێ تا نازانم کەمە سەرو خوارووە بەس چۆڵە ئەیتر بەیانیم ناوە فولە بێ لە خەڵک ئەلێر ئالێر ئالێرا بە شەرەفم زەلامی دیا لێرە پەرشە بۆ ڕاخە ئەگەر وا نە گاڵتەم پێ ئەگەر وا نەبوو مسوورێنیم. تخوا ئەمە جۆە سەگ و سەگبام جایشکە لەگەڵتان نابینەوە. هاتی هەموو کەسێ ناڵێ لە وسێکە دایکی تیا بێ سەگ و سەگبام جارێکی کە لەگەڵتان هەموو جایکیشان نەچێتەوە لەگەڵیان. ئۆه. تر بەیانی ئەلێرەوە تا لێساوە جێگەت ئەگرن بەیانی لێرە ئەما مازانین چی ئەسینێک لەویا هەیەکی لێ دیجێکی دانا و گۆشتە برژێنێ و خۆیان تێ ئایشەکەڵەوە بەشکم ئەو قڕاوەمان بۆ هەبێ ئێمە ناگە ئەوەی زۆر شیا قسەکەیت تۆ نزیکینە تۆ مەکەوەرە خوارەوە. باوکم بە قورعان ئەبێ بە شەریکی بی. ئەگەر بەیانی خەڵک ئایا یا سەیرانی دەکرد چی بەم دەڵێ بیڵێ. وەڵا خۆ یا خۆشە خوارەوە جەماعەت هەرەوە نا پاڵێک پێ نەکەیتە خوارەوە. بەرارۆ ئەوە چی بوو؟ ئەوە چی بوو بە جدی؟ ئەم سیارەیە ئەمڕۆ یعنی هەر بە جدیمە بۆ نمونە ئەمە مارسیدزی پێنی هەر بە عملی هیچ نیە لە پڕێک ئەوە نازانی ئەیا لە تاسە هیچ ئەڵێم وەگەر مارسیدەکەی تۆ بەێسا وایە بە کرێممان هێنایەتەوە. ماشەڵای لێبێ بە جدی بوو ئەم شوێنانە زۆر عجیبە تایبەتی گڵ و خۆڵ ئەوانە ئەوە چی حەمە ئەوە چیە برا وەڵێ عەسکەریە بەس بەو خۆیان زۆر زۆر عجیب بۆ ئەو شوێنانە ئەبێ ئەمە سارێ مێرسیدی ئەم مەسەلە چییە یعنی ئاورە هەر مەسەلە بڵێ مێرسیدیزم پێ ژینا نییە بە قورعان بردمان بۆ لێ هەر ڕۆحم چوو. مامام شو خزمەتم کە من خزمەتەکەم ئەوانێ. ئێ کاکە بەس بۆ ناو شارە بێ و سیارێ بۆ یە شوێنی کە نابێ بۆیە بەخوا ئەمە زۆر مەزبووتە خوا نەی بڕێ خوا. باوکە گیان ئاک براڕۆ خێری پێ من درەنگ هاتوم یان هەر ئەم ساڵ هیچ نەبووم تازە هاتمەتەوە ناو شار بۆ یەکەم جارە بیبینم لە ڕۆژی نەورۆزیان 23 سیارە و شت بکرێتەوە تیادی چۆڵ و وۆڵە خوا بزانم ئەمەشمان فت ڕۆژ بە ڕۆژی تر جەژنەکان کەس گرنگی پێ نایات یاری سەیرانەکە هەرەکرێ بەخوا سەیرانەکە هەرەکرێ ئەمە یەکەم جارمە تا تەسەوری ئەمەم ناکرد اعتیادی جادە کراوەتەوە یا ناچە من درەنگ هات پێتم کێ لێ ئاوەڵا بە جدی بیڵێ هەروە ئەی هەوار ئەی هەوار شێخ من لە خزمەتم ئاخا عەفو شێخی نیە قوربان بم. وەڵا قۆزە کاک ئیشەڵای مش ساڵ لەبەر یەکەین ئەی بۆ تۆ بۆ تۆ جوانە بەیەکەوەی نا نابێ ڕقە لێ بێ نابێ من وەڵا وعد ئەم سنافا مێنێتەوە 23 تا.